هەموو دنیا لە ئێستەدا سەرقاڵی بابەتێکن بە ناوی بابەتی ئابووری. وەزعی ئێستەی ئابووری و وەزعی دواڕۆژی ئابووریمان چی لێدێ؟ لە ئەخبار و تەلەڤیزیۆنا بیسن فڵان وڵات شکستی ئابووری ئەعلان کرد، نیسبەی نمووی فڵان وڵات بەرز بوویەوە. لە ئێستەدا هەرچی شەڕی دنیا هەیە لە پێناو ئابووریایە، لە پێناو دەسەڵاتایە. ئەو دەسەڵاتش بۆ کەسبی ئابووری. دوو جۆر، دوو تەصنیف، دوو کۆمەڵە خەڵک لە دنیا ئەژین. کۆمەڵێکیان سەرکردەی ڕەشید و عەقلانیان هەیە، کۆمەڵێکیان بە پێچەوانەوە سەرکردەکانیان ڕەشید و عەقلانی نین. ئەوانەیان سەرکردەی ڕەشید و عەقلانیان هەیە، هەموو سیاسەتی خۆیان تەرخانەکەن بۆ خزمەتی ئابووری وڵاتەکەیان. ئەوانەی دیکە بە پێچەوانەوە هەموو ئابووری وڵاتیان تەرخانەکەن بۆ بەرژەوەندیە سیاسیەکانی خۆیان. ئێمە پێویستمان بەوە هەیە کە کام سەرکردە و کام گروپ لەوانەی کە ئیدارەی دەوڵەتمانەدەن تەبەنی بکەین، پشتگیری بکەین، ڕێنمونیان بکەین، پێمان چاک بن ئەوانەی هەموو سیاسەتە خەنە خزمەتی بەرژەوەندی ئابووری خەڵک. چونکە هەر وڵاتێک 4 عنسوری هەبوو بەڕێزان، هەر وڵاتێک لە دنیا 4 عنسوری تیا بوو، ئەو وڵاتە بە وڵاتی خۆت بزانە، لەو وڵاتە ئینتیمات بۆ دروستەکە، لەو وڵاتە نەخۆشیت کەمە، لەو وڵاتە ئاسوودەیت زۆرە. شعوبی عالم کاتێکەوە تەصنیفەکرێ بەڕێزان، لە ساڵی 2009 و 2010 تا ئێستاش تەصنیفێک هەیە لە ئومەی متحیدە، باسی خۆشگوزەرانترین خەڵکەکەن لە دنیا. یەکێک لەو وڵاتانەی کە خۆشگوزەرانە سەرژمێری دانیشتوانەکەی بەقەدەر هەرێمی کوردستانە کە پێوترێت دانیمارک. 5 جەزیرەیە، 5 پارێزگایە، خۆشگوزەرانترین شەعبن لە دنیا. خۆشگوزەرانیەکان ئەو معیارە نییە هەمویان لە ماڵۆ خەوت بوون و موچیان هەبێ وەکەوەی لای خۆمان. لە بەیانی هەڵەسێ ڕاکەڕاکەیەتی بە دوای ئیشوکارە هەتا وەکو ئێوارە و شەکەتە بێ و باندووە. بەرهەمی وڵاتەکەیشیان لەوان خۆشگوزەرانیان دروست کردووە کە دووشتن لای ئێمە لە بابی محەڕەماتی قەتعین، بەڵام بەم دووشتە محەڕەمە قەتعیانە ئەوان خۆشترین ژیانیان کردووە. لەبەرەوەی بابەتەکەی من بابەتێکی ئایدیای فکری نییە، بابەتێک نییە کەوا باز لە حرام و حەڵاڵی بکەم، باز لەوە یەکەم چۆن خۆشگوزەران بین. ئێمە کە کۆمەڵگەیەکی موسڵمانمان هەیە زەرورە بەو مەبادیئانەی کە بۆمان حەڵاڵە بەوە خۆشگوزەرانمان کە. بۆیە لەم تەوەرەوە باسی ئەو ژینگەی کە ئێمە تێیا ئەژین و پێوترێ عێراق، لە ناو عێراقا بەشێکی بچکۆلە کە بە ناوی هەرێمی کوردستانەوە مەشهورە، باسی ئەم ژینگەیەکە. بزانین ژینگەی ئابووری ئەم وڵاتە لە چه ئاستێکایە. ئێمە ئێستا تاکێکین، هەندێکمان تەمەنێکمان هەیە و خاوەنی ماڵ و منداڵین، پاشە ڕۆژی ئابووری ئەم وڵاتەی ئێمە بەرەو کوێ ڕوا. ئەی ئەوانەمان کە گەنجین، ئەوانەمان کە گەنجین، ئایا چاوەڕێ بکەین لەم وڵاتە خێر دەستکەوێ؟ بۆ جوابی ئەم پرسیارە موەسسەیەکی ئەمریکی تەصنیفی عێراق ئەکا بە یەکێک لەو وڵاتە دەوڵەمەندانەی کە لە پلەی دەهەمدا دێت لەسەر ئاستی جیهان لە ڕووی داهاتوو. یعنی عێراق لە ڕووی سەرچاوەی سروشتیوە یەکێکە لەو وڵاتانەی کە زۆر دەوڵەمەندە. بەڵام خەڵکەکانی هەژارن کە ئەمە ئەوە ئەگەیەنێ، ئەو مقدمەی لە بیدایەت باسم کرد کە سیاسیەکانی عێراق سیاسەتیان نەخستووەتە بەرژەوەندی ئابووریوە، بە پێچەوانەکەیان کردووە کە ئابووریان خستووەتە پێش سیاسەتەوە یا خزمەتی سیاسەتەکانیان. بۆیە لە وڵاتێکی وەکو عێراقا بە تایبەتی وەسەط و جنوب لە 140 لە ژێر هێڵی هەژاری وەرج.
هێڵی هەژاری لای ئێمە واتە لە مستەلەحێکی فقیمان هەیە پێوتێ فەقری مدقع، ئەمانە ڕۆژانە دۆلارێکیان نییە پێ بژین، یعنی یەک نەفەر پێویستی بە دۆلارێک هەبێ دۆلارەکەی نییە. نسبەی فەقر لە هەرێمی کوردستانە طبعاً هی ساڵی 2009 هەیە، نسبەی فقر لە هەرێمی کوردستانە لە ساسێ بوو، یعنی لە هەموو 100 کەس 3 کەس ئەو وەزعی هەبووە. بە تێکرا لە هەرێمی کوردستانە لە 13 بووە، یعنی لە هەموو 100 کەسێ 13 کەس گەیشتووەتە ئەم مەرحەلە. بەس ئێستا ڕێژەی فەقیریەکە لە هەرێمی کوردستانە هەرچەندە ئیحسائی دەقیقمان نییە، لە هەموو 100 کەس 18 کەس ئەم حاڵەتەی هەیە. لە 18 کەس بەرەو ژوورتر کە کاتە 82 لەو 82 نزیکەی 65 تا 70یان لە متوسط و دوونە متوسط ئاژین، باقیەکەی تری تێر و پڕ ئەژین، کەواتە کەمینەیەکی پڕ زۆرینەیەکی قڕ. ئەوە وەزعی ئەم هەرێمە بچکۆلە و وەزعی ئەو عێراقە فراوانەیە کە لە کاتێکا تەصنیفەکرێت بە یەکێک لە دەوڵەمەندترین وڵاتەکانی جیهان، چونکە هیچ وڵاتێک بە ئەندازەی عێراق بەرهەم و سەرمایەی جۆرا و جۆری پێکەوە نەناوە، کە لە عناسری قووەت کاتێک باسەکرێ فڵان دەوڵەت بە قووەتە، یا دانیشتوانی بە زۆری هەیە، یا سەرچاوەی سروشتی هەیە، یا جەیشی هەیە، یا نظامی ئیداری بە قووەتە، یاخود نظامی اقتصادی بە قووەتە. عێراقی ئێمە بەوە تەصنیفەکرێت سەرچاوەی داهاتی زۆرن. باس ئەکرێت لە تاریخە ئەم عێراقەی ئێستا کە ئێستا گەیشتوتە 36 ملیۆن و ئەوەندە یا 37 ملیۆن، لە فترەیەکە 30 ملیۆن کەس تیا ژیاوە و جوودکردنیشیان بە حیوانات بووە، یعنی زەراعەتیان ئەو کاتە توانیوێتی 30 ملیۆن کەس بژێنێن. ئێستا ئەو هەموو بەربوومە هەیە ناتوانێت 36 ملیۆنەکە بژێنێ، لە ساچلی ئەم 36 ملیۆنە لە فەقراژی لە فەقیریاژی. ئەگەر 4 عنسر هەبوو لە هەر شوێنێک ئیتر ئینسان ئاسوودەیە لەوێ، بغەض النەزەر عن ئەوەی دینی چییە، قەومیەتی چییە، فکری چییە، چ تائیفەیەکە. حاڵەتی یەکەمیان ئەگەر هەر شوێنێک حڕیەتی سیاسی تیا بوو، یعنی من ئەگەر اتجاهی سیاسیم جیاواز بوو لە بەرامبەرەکەم پێی قبول بوو کە من ڕێیەکم وت ئەویش ڕێیەکی وت نەبوو بە شەڕمان، ئەگەر ڕەخنەیەکم کرد لە نظامی سیاسی ئەو وڵاتە نەیان بردم بۆ زیندان، لەسەر وەزیفەکەم لایان نەدام، بەڵام بەمەرجێ ڕەخنەگرتنەکەی منیش لە ئاستی ڕەخنابوو نەک لە ئاستی تەشیرە، ئەمە ئەم وڵاتە ئیتر حڕیەتی سیاسی تایە و پێویستە ئینتیمامان بۆی هەبێ، پێویستە هەوڵ بدەین وڵاتەکەمان ئەم بابەتەی تیابێ. ئەنجا منێکی ئیسلامی، کەسێکی تری ئەلمانی، کەسێکی تری نەتەوەی، کەسێکی تری فکرە جیاواز، ئەگەر حڕیەتی سیاسیمان دا بە یەک، بەمەرجێ حڕیەتی سیاسی من تا ئەو شوێنە بڕوە کە حڕیەتی سیاسی تۆ بێت، نەک لەسەر ئەساسی حڕیەتی سیاسی من حڕیەتی سیاسی تۆ پێشێل کرێ. زۆر ممارەسەمان دیوە لەم فترانەی پێشوە هەر بە ناوی دینەوە خەڵک چەوسێنراوەتەوە، دیوەکەی دیکەی بە ناوی بێدینی وە دیندار چەوساوەتەوە، یان چۆن بە ناوی دین و خەڵکێک کە دینی نەبووە چەوسێنراوەتەوە کە نابێ، بە ناوی بێدینی و خەڵکێکی دیندار چەوسانەوە کە نابێ ئەویش. بۆیە هەر وڵاتێک ئەم عنسوڕەی هەبوو ئەوە وڵاتێکە بۆ ئەوە ئەشێ ژیانی تیا بەسەربەری. حاڵەتی دووهەمیان شەفافیەت لە وڵاتە وجودی هەبێ، کە باسی دانیمارکم بۆ کردن 5 ملیۆن کەسە و خۆشترین گەلن لە دنیا، ئەسعەد شعوب العالم. لە مەجالی شەفافیەتە هەمیشە ساڵانە بە یەکەم و دووەم و سێهەم دێ، هەرچیان هەیە لە بەردەستی خەڵکایە، یعنی دەسەڵاتدارانی شتێکی شاراوەیان نییە، ئیتیفاقێکی مبهەمیان نییە وەک ئەوەی لای خۆمانەکرێ. بۆیە ئەمانە هەموویان هاوکاری دەسەڵاتدارەکانن. خاڵی سێهەمیان عەدالەت.
دادپەروەری بریتیە لەو بابەتەی چۆن حەق ئەدرێ بە تۆ ئاواش حەق بدرێ بە من، چۆن فرسەت بۆ من ڕەخساوە کە بێم لێرە کۆڕێک بۆ جەنابە بگرم، بە هەمان شێوە فرسەتیش بۆ تۆ بڕەخسێت کە بێ لەم هۆڵە کۆڕێک بگری. چۆن فرسەتی بازارکردن بۆ من ڕەوا بێ، بە هەمان شێوە فرسەتی بازارکردنیش بۆ تۆ ڕەوا بێ. چۆن ئەرزەیەک تاپۆ بکرێ لەسەر من، ئاوا ئەو ئەرزەیەش تاپۆ بکرێ لەسەر تۆ. چۆن من مەجالی ئیستیسمارات و وەبەرهێنان بکەم، ئاوا ئەو مەجالش بۆ تۆ بکرێ. ئەگەر ئەم عەدالە پەیڕەوی کرا، هەمومان بە ئاسوودەژی. خاڵی چوارەمیان کە ئەبێتە هۆی خۆشگوزەرانی، بریتە لە ڕەفاهی اقتصادی، بوونی اقتصادی. یعنی من چی بکەم لەوەی وڵاتم هەبێ، دەوڵەتم هەبێ، حزبم هەبێ، بەس من برسی بم، بەس من ڕوت و ڕەجاڵ بم. ئەمەی کە لە دوان دێت مەسەلەی دەوڵەت و حزب و کیان و دەستور و ئەمانە، ئەوە کاتێک دێت ببێتە تەکمیلەی ئەم خۆشگوزەرانیە بۆ من. ئەگینا من دەوڵەت دروستکەم و بێتە هۆی قات و قڕی، ئەمە معادلەکە بە هەڵە هاتووە. کاتێک من خانوویەک دروستەکەم بۆی لە باران بمپارێزێ، ئەگینا ناو خانووەکە دڵۆپە و تەڕەشوعی لە دەرۆ زیاتر بێ، ئیتر من خانووم بۆ چییە؟ بۆیە دەوڵەت کاتێک دروستەکرێ، حزب کاتێک دروستەکرێ، وڵات کاتێک دەستوری ئەبێ، بۆ ئەوەیە خۆشگوزەرانی واتە ئەم چوار پرانسیپە جێبەجێکە. عراقی ئێمە لە 2003 ئەم شتەی نەبووە. نە حوڕیەت سیاسیمان هەبووە، نە شەفافیەت هەبووە، نە عەدالەت هەبووە. بە شێوەیەک لە شێوەکان ڕەفاهێکی اقتصادی ئەگەر هەبوو بێ، ئەویش بەو سوورەتە نەبووە کە ئێمە تەبەنیەکەین. کوردستان ئەو بەشەی کەوا منطقەی متەنازع بوو بەهۆی دەرگیری و شەڕێک کە لە ئەنجامی ئەو شەڕا بە سەدان پێشمەرگەی ئێمە شەهید بوون، بە هەزاران بریندار بوون، سەرمایەکی زۆرمان لە دەستدا بەهۆی ناحەکیمی ئەو سیاسیانەی کە ئەیانویست بەرژەوەندی ئابوووریەکان بخەنە خزمەتی خۆیان. وفعلەن سەبەبی داڕوخانی جەیشی عراقی بەڕێزان مەسئلەکە فەساد بوو. یعنی فەوجێک سوپای عێراق ئەگەر 1000 کەس بوو بێت تەنها 500 کەسی لە خدما بووە، لە ئیشا بووە. پارەی 500ەکەی تری چۆ بۆ باخەڵی مەسئولینی ئەو هێزە. ئینجا ئیتر حسێب بکە لە خواردنیان، لە جلوبەرگیان، لە سیارەیان، لە هەرچی شتیان هەیە. لەو کاتایە ئەمە ئیحساییەکمان دەستکەوت بوو، لەو ساڵانە عێراق دەبابەی کڕی بوو بە 19 ملیۆن دۆلار، لە ئەسڵا خۆی بە 3 ملیۆن دۆلار بوو. منزومەی سەواریخی کڕی بوو بە 75 ملیۆن دۆلار، لە ئەسڵا خۆی بە 15 ملیۆن دۆلار بوو. 12 تەیارەی کڕی بوو بە 125 ملیۆن دۆلار، لە ئەسڵا هەر 12 تەیارەکە بای 12 میلیارد دۆلار، بای 12 ملیۆن دۆلار بوو. ئەم فەسادە وای کرد کە جەیشی عێراق ئەو کاتە بەرەگەی نەکرد و هەر 4-5 محافزە سونیەکەیان دا بەدەست و هەموو ناوچەی جێناکۆک جەیشی عێراقی چۆڵی کرد، هێزە کوردیەکان چوونەوە. لە دوای 2014 وەزعەکە خراپتر بوو. بەرەو ئاقارێک هات کە ئیقتصادی عێراق لە دوای 2014 تا 2018 لە ئێستادا عێراق دائەنرێ بە یەکێک لە قەرزارترین وڵات لە منتیقەیە. یعنی لە نێوان ئێران و تورکیا و سووریا و ئەو دەوڵەتە خلیجیانەی کۆیت و عەرەبستانی سعودی و کێو، ئەمانە قەرزاربارترین وڵات. لە کاتێکە تەصنیف ئەکرێ بە یەکێک لە وڵاتە هەرە بەرهەمدارەکان، ئێستا عێراق قەرزاربارترین وڵات. ئەمە جگەل لە عێراق کە قەرزارترین وڵاتی منتیقەکەیە، هەرێمە بچکۆلەکەی خۆیشمان هەرێمێکی قەرزارترین هەرێمە. بە پێی هەندێک لە سەرچاوە چکەشتی دەقیق نییە لای هەرێم و داتا و بەیاناتی وازحیان زۆر کەمە، چونکە ئیعلانی ناکەن. لە ئێستادا هەرێم باز لە 22 تا 26 ملیارد دۆلارەکە. باشە ئەگەر هەرێمی کوردستان ئێستا نەوتەکە چووەتۆ ژێردەستی عەبادی و حدودەکانی لێ گیراوە و تایارە مەتارەکانیش داهاتیان نەماوە، ئەی پێم ناڵی 26 ملیارد دۆلار بەچی قەرزە دەیتۆ؟ ئەمە پێشبینی نەکردنە بۆ ئەوەی ڕووەدا. لە 2003 ئەم ڕەفاهیەتەی ئێمە دەستی پێ کردووە حتا
مەرحەلەی یەکەمان تا 2007 بەڕێمان کرد لە 2007 بیرمان لەوە کردو نەخێر خۆشمانە بێ بەشێک لە داهات پیاکەین دەستمان کرد بە نەوت تا 2009 تا 2012 دوای چوینە 2013 لە 2013 ئەمە بوو بە کێشە بۆ ئێمان لە 2014 اینجا بوجە دەستی کرد بە بڕین بۆ چونکە ئیتفاقێکە بوو لە نێوان حکوومەتی ئیتحادی و حکوومەتی هەرێمە ئەگەر نەوت مەدەی تێ بوجە دەدەمێ ئەگەر نەوتم نادەیتێ چاوەڕێی بوجە مەکە ئیتر لە 14 بوجە نەما لە 15 6 مانگ هەبوو چونکە ئەمی 6 مانگ نەوتیدا لە 7 نەبوو ئەوە لە 18 وەزعەکە بینن کە ئێستا بۆیە بێبی لەوە بکەینەوە چۆن پاشە ڕۆژی ئەم وڵاتە دووبارە ئاوەدان بکەینەوە ئەویشە بێ پەنابردن بێ بۆ تاکەکان بۆ گەنجەکان بۆ خانەوادەکان بەڕێزان ئەو داهاتەی دەست سینەکەوێ لە 151 خانەوادەکان ئیشی دەستی تیاکەن هەر لە ناو خانەوادەکان مەسەن معمەلێکی گەورەیە معمەلی نیسان بەتایبەتی لە یابان عەفو بکەن ئەم معمەلە ئەوەندەی ئەرز دەست ناکەوێت چونکە یابان ئەرزەکەی کەمە هەڵساوە پارچەی سەیارە تەوزیعەکە بە ماڵانە مەسەن وەکیلێکیان هەیە وایە ڕوودکردن و گەشمە لێدانی مەجموعەیەک خانەوادەیەک هەرچی معاملی سین هەیە ئاوا لەسەر خانەوادەیەک ئێمە ئەم هەموو ئەرزە زەراعیەمان هەیە کە ئێستا بەتاڵ و حەتاڵمان کردووە ئەم هەموو ئاو سەرچاوە جوانەمان هەیە کە ئێستا بەکاری نایەنین هەروە ئەڕوات لە بەردەستی خۆمان ئەم هەموو ژینگە جیاوازەمان هەیە کە هاوینمان معتەدیلە زستانمان بارانێکی باشمان هەیە هەر ئاوا ئەڕوات بۆیە بێت دووبارە بیر لەوە بکەینەوە چۆنە وڵاتە بژێنینەوە یەکەم سێکتەری زەراعەمانە بێت دووبارە بژێنینەوە لانی کەم بۆ خۆمان بەشی اکتیفای خۆمان بکە دوای بیر لەوە شەکەینەوە چۆن بیفرۆشین منەکەر وەختی ژیانی خۆمم تەمین کرد ئیتر دوایی بیر لە ڕەفاهیە دەکەمەوە کۆتایی باسەکەم بەوە دێنم دیارە زۆرتان باز لەوەکەن ئایا بوجە دێت موچە دێت پەیوەندی بەوە هەیە ئایا تا چەند هەرێمی کوردستان ئامادەیە هەموو داهاتەکانی ڕادەستی عێراق بکە کێشەیەک ئەوەیە ئێستا عێراق مامەڵەی ئەوە کە شەڕێکی کردووە و بردوێتیوە ئێمە وەک شکست خواردوو مامەڵە لەگەڵەکە خۆشی وەکو سەرکەوتو ئەمەش بۆتە هۆی مەغروریەتێکی بێحەدی عەبادی و حیزبە سیاسیەکانی حاکم لەوێ بۆیە تەعاملی غاڵب و مەغلوب لە ئێمەکە تەعاملی غاڵب و مەغلوب هەمیشە ئەبێ مەرجی قبولکەین مەرجت قبول ناکە بۆیە تا ئێستا چاوەڕوانی ئەوەین کە عەبادی وەفدی هەرێم کە داوای دانوستانیان کردووە قبوڵیان بکا بۆ ئەوەی بچن دانوستان بکەن لەسەر ئەوەی هەموو داهاتی هەرێمیان تەسلیم بکەین ئەم جارەکانێ بوجەیەکی لە 112.67 کە یەکەم جارە عێراق بوجەی لە 170 کاتە لە 112 و ئەوێ تەعاملی مباشر لەگەڵ محافەزات کاکەوە مخالفەی دەستورە و ئەوێ دیوانی ڕقابەی مالی خۆی سەرپەرشتی داهات و نەفەقات واتە چیمان دەستکەوتووە لەوە پێشوە چیمان خەرج کردووە سەرپەرشتی بکە لەبەرەوەی لە مانگی تا مانگی یەک ناتوانرێ ئەو بوجەیە تێپەڕێنرێ بەڵام وعدێکمان وەرگرتووە وعدێک دراوە کە لە ماوەیەک اینجا ماوەکە هەفتەیەکە مانگیەکە 2 مانگە تا سەری ساڵ احتیمالی هەیە کە عەبادی پارەیەک سەرفکا بۆ موچەخۆران غەیری ئەم وعدە هیچی تر نییە و ئەوەی کە باسەکرێ تەدقیقی بەیاناتی مۆزەفین و فەرمانبەرەکە هیچیان لا نییە چونکە هەرێمی کوردستان بە درێژایی 2005 تا وەکو 2018 هیچ داتایەکی ڕسمی نەناردووەتە حکوومەتی ئیتحادی تەنها ڕقم لەوێ أقول قولي هذا وأستغفر الله لي ولكم والسلام عليكم ورحمة الله وبركاته